لە کۆبوونەوەکەی سۆچیدا تەماشا دەکەین دوو ئەژێندای تایبەت هەنا، ئەژێندایەک ئەژێندای ڤلادیمیر پوتینە، ئەژێندایەک ئەژێندای ڕەجەب تەیب ئەردۆغانە. بەلای لە سرەتا لە کۆبوونەوەکەدا دوای کۆبوونەوەکە تەماشامان کرد کۆبوونەوەی چاپەمەند نەکرا و ئەوەی سنجڕاکێش بوو کۆبوونەوەکە 4 سەعاتی خایەن، یعنی کۆبوونەوەی دوو سەرۆک هیچ کات 4 سەعات ناخاین. سەرۆکەکان بە یەک ڕستە بە دووشە لەسەر بابەتێ قسە دەکەن و کۆتایی پێدێنن، ئەوەی دیکە دەمێنێتەوە بۆ گروپی تەکنیکی. دوای کۆبوونەوەی سەرۆکەکان گروپە تەکنیکیەکان دادەنیشن لەسەر وردەکاریەکاندا. بەڵام تەماشا دەکەین کۆبوونەوەکەی ڤلادیمیر پوتین لەگەڵ ڕەجەب تەیب ئەردۆغان 4 سەعاتی خایندەوە و دوای ئەوە کۆبوونەوەی چاپەمەنی نەکرا و ڕەجەب تەیب ئەردۆغان بە تەنیا وا دیارە ئەمەیان شتێکی نوێ نیە، بە تەنیا ئەو ڕۆژنامە نووسانەی کە کرک و گوێی قەزرەکەی ئەردۆغان لەگەڵ خۆی بردووە، وا دیارە ئەمە شتێکی نوێ نیە و ئەمە لە مێژە لە تورکیادا ئەو ڕۆژنامە نووسانەی کەشت دەدەڕکێنن یان هەڵات و نەهاتوونە دەرەوە یان لە زیندانداە کەسی دیکە بووی نییە قسە بکە و ئەمانەی قسەش دەکەن و تۆزێک بۆڵە بۆلیش دەکەن. دیسان لە چوارچێەوەی سیاسەتەکانی ڕەجەب تەیب ئەردۆغان زۆر دەرناچن لە بۆ ئەردۆغان، لە بۆ ئەردۆغان، ئەردۆغان لەوێ چی بە پوتین گوت من بە شێوەیەکی قەبە بۆتان باز دەکەم، من تورکیا دەدەمێ، سووریا دەدەمێ، تۆش کوردم بدێ، ئەو دەسەڵاتەی کە هەمە بیپارێزە بۆ ئایندەیەکی نزیکدا. ئامانجی ڕەجەب تەیب ئەردۆغان من لە زۆربەی زۆری بەرنامەکانی پێشوومدا باسم کردووە، هەم لەگەڵ ئەمریکا، هەم لەگەڵ رووسیا، لەگەڵ ئیسرائیل، لەگەڵ وڵاتانی عەرەب، تەنانەت لەگەڵ پەکەکە و لەگەڵ کوردیشدا، بە تەنیا لەسەر بنەمای ئەوەیە کە ئەو لە دەسەڵاتدا بمێنێتەوە، هەموو کارێک بکە بۆ ئەوەی لە دەسەڵاتدا بمێنێتەوە، لە کوێ لە بەرژەوەندیدا بوو لە لە دەسەڵاتدا بمێنێتەوە، هەموو شتێک دەکە، هەموو شتێک دەکە ئەگەر دژی تورکیاش بێ. بۆ ما ئەمەی ئێستا دەیکا دژی بەرژەوەندی تورکیا نیە، بەڵێ، بەڵام دەیکا بۆ دەیکا لەبەر ئەوەی دەیەوێ لەسەر دەسەڵاتدا ببینێتەوە و متفقەکانیشی ئەمەیان دەوێت کە دەوڵەتی شاراوە و جەماعەتی محەممەد ئاغار و دەوڵەت باخچەلی و ئەوانەنە و ئەمانە هەمویان پێیان دەڵێن کەسانی ئافراسیەتی. ئافراسیەتی چییە؟ لەبەر ئەوەی ڕقیان لە دیموکراسی لیبرالە ناوکەوانە، مەبەسمان دیموکراسی لیبرالە، دیموکراسی خۆرئاواە، لەبەر ئەوەی دەیانەوێت لەسەر دەسەڵاتدا ببینێنەوە، لەبەر ئەوەی نان هەوێ ڕۆژێک لە ڕۆژان دادگایی بکرێن و لێپێچینەوەیان لەگەڵ کارە لەسەر کارە مافیایەکان لێ بکرێ، لەلایەک زۆر ناسیۆنالیستن، لەلایەک زۆر ئیسلامی تندڕەون و لەلایە چیکە لە ژێرناوی دژە ئەمریکای و دژە ئیستیعماری ئەمریکی خۆیان لە پرۆسەی دیموکراسی ڕۆژئاوا وەکو هەڵبژاردن، خۆپیشاندان، سەربەخۆی دادگاکان و یانیش مافی بیرو ڕادەربڕین دەدزنەوە، ئەمانە قەدەغە دەکەن، ئەمانە پێیان دەڵێن ئەڤراسیە چەکە. و ڕەجەب تەیب ئەردۆغان ئەمەی بە پوتین ڕاگەیاندووە و پاشان بۆتان باز دەکەم کە ئەم زانیارێنە لە کوێوە هاتوونە. لە بواری ئابووری و بازرگانیدا، لە بواری چەکی استراتیژیدا هەندێک قسەیان کردووە وەکو پاکێتی دووەمی S-400 و یانیش فڕۆکەی Su-35 و لە هەمووی گرنگتر دەربارەی سنترالی نوکلێری ئاکوی قسەیان کردووە. سنترالی نوکلێری ئاکوی و تاقە سنترالێکە کە لە ڕێگای وزەی نوکلێرەوە کارە بابەرهەمدێنێ لە تورکیا، و ئەمە ساڵی 2010 ڕووسەکان دروستیان کرد، 15 میلیارد دۆلاریان لێداوە و میدیای جیهانی باس لەوە دەکا تاقە سنترالی نوکلێری رووسیاە لە دەرەوەی خاکی رووسیا،
يعني لە ناوخاکی سووریا ببوورن تورکیادا سنترالێکی هەیە و ئەمە ڕووسەکان دروستیان کرد، بەڵام تورکیا دەیویست کۆمپانیەکانی خۆی پشکیان هەبێ، و ابزانم پشکەکە لە سەدا چلونۆ بوو لە ڕۆژانی دواییدا پێش کۆبوونەوەکەی سۆچی کۆمپانیا ڕووسەکە هەموو شەریکە تورکیەکانی دەرکردن و بێکاریگەریکردن. و ئەمە لە کوێمان بینی؟ لە تەلەڤیزیۆنی بلومبرگ بینیمان. یعنی لە تورکیا هیچ کەسێک ئەم جۆرە شتانە ئاشکرا ناکات، هیچ کەسێک ئەم زانیاریانەی نییە، بەڵام بلومبرگی ئەمریکا ئەم زانیاریانەی ئاشکرا کرد کە کۆمپانیای ڕووسی هەموو کۆمپانیای تورکیەکانی لە سنترالی نوکلەری ئاکۆی و خستونەتە دەرەوە. ئەمە هەندێک کاردانەوەی لە ناوخۆهینە لە ناو ئۆپۆزیسیۆنەکان لە ناو کەوانە ئەڵێم ئۆپۆزیسیۆنی ئەردۆغان، چونکە ئۆپۆزیسیۆنەکانی ئەردۆغان فەرقیان نییە لەگەڵ ئەو ئۆپۆزیسیۆنانە ئێمە کە چاوشەکاری دەکەن و ئیتر خۆپیشاندانی سەختە دروست دەکەن و یانیش ڕۆژەر دەگۆڕن. ئامانجەکانی پوتین لێرەدا چینە. لە بەرنامەکانی پێشودا باسم کرد لەسەر شەڕی ئۆکرانیادا، و بزانم تایبەت بوو بە شەڕی ئۆکرانیادا، باسم لەوە کرد کە پوتین لە دوای دەستپێکردنی شەڕەکەدا پێویستی بە هاوپەیمانە و نایەوێ هاوپەیمانەکان لە دەست بدا، هەر لە بۆ هەندێش ڕێگای گواستنەوەی گەنم و جۆ و گەنمە شامی و گوڵە بە ڕۆژاوانیش ڕوونی گوڵە بە ڕۆژەی و لەگەڵ هەندێک مادەی دیکەی کردەوە لە ڕێگای تورکیادا، ئەو ڕێگەیانەی کردەوە کە ئەو کەلوپەلانە بگەنە وڵاتانی هەژار ویانیش ئەو وڵاتانەی کە ئەو جۆرە کەلوپەلانە بە تایبەتی گەرم گەنم کە مادەیەکی سەرەتایی و پێویستی سەرەکی ژیانە بۆ وڵاتان بە تایبەتی بۆ وڵاتانی ئەفریقا بگوازنەوە کە زۆربیان پابەندی گەنمی رووسیانە، لەبوو ئەوە بوو کە هاوپەیمانەکانی لەدەست نەدا. بەڵام ئەمە لەگەڵ باکووری ئەفریقا و ڕۆژهەڵاتی ناوەڕاست. لە هەمان کاتدا پوتین لە بەرامبەر سەرمایەداری خۆر ئاوا دەیەوێ سەرمایەداریەکی خۆی دروست بکات، و تەماشامان کرد لە سەرەتای دەستپێکردنی شەڕی ئۆکرانیادا، هەروەکو چاوەڕوانمان دەکرد، خۆر ئاوا کۆمەڵێک ئابلۆخەی خستنە سەر رووسیا کە گرنگترینیان نەکرینی غاز و نەوتی رووسیا بوو و دەرخستنی رووسیا لە سیستەمی سویفت بوو، و نابێ هیچ کەسێک بە پارەی رووسی ڕوبلە کەلوپەلی رووسی بکرێ. پوتین ئەو بازرگانیە بەردەوام دەکات لەگەڵ خۆر ئاوا، چونکە هەندێک وڵاتی خۆر ئاواهانە، هەندێک شوێنی خۆر ئاواهانە بەڕاستی کێشیان هەیە، هەندێک وڵاتی باڵکان و ئەوروپا هەنە کێشیان هەنا، وڵاتێکی وەکو هەنگاریا بە ئاشکە ئەڵێ کێشەمان هەیە و ئێمە پابەندی ئابلۆقەکان نابین لەسەر رووسیادا، بەڵام هەندێک وڵات هەنا ئەوە ناڵێن و لە ژێرەوە دەیانەوێ بیکەن. جا چۆن دەیانەوێ بیکەن؟ لە ڕێگای تورکیاوە، لە ڕێگای تورکیاوە لە کۆبوونەوەی پێش کۆبوونەوەکەدا کۆبوونەوەیەکی چاپەمەنی زۆر کورت کرا کە پوتین و ئەردۆغان قسەیان کرد، زۆر کورد بوو، زۆر شتیان نەدرکان. لەوێ پوتین قسەیەکی گرنگی درکان کە گوتی دەبێ خۆر ئاوا سوپاسی ئەردۆغان بکە بۆ ئەو یارمەتیەی کە پێرادە، مەبەستی ئەوە بوو. یانی بە کورتی ئەتوانم پێتان بڵێم پوتین دەیەوێ لە ڕێگەی ئەردۆغان، لە ڕێگەی تورکیادا ئەو ئابلۆقەی ئەمریکا و بەریتانیا بشکێنی، بە کورتیەکەی ئەمەیە. و پێشتر ئەمە تورکیا لە بۆ ئێران ئەم کارەی کردووە لە ڕێگای حەلق بانگ، ویستی پارەی ئێران سپی بکاتەوە، و ئەمەی لێ ئاشکرا بوو ڕزا زەڕاب لە ئەمریکا دەست بەسەر کرا، هەتاوەکو ئێستا و ئیعترافی کرد ئێستا کە ناوێری لە ئەمریکا بچێ دەرەوە لە ترسی تورکیا و لە ترسی میت لە ئەمریکا ماوەتەوە، و قەزیەکەی هەتاوەکو ئێستا لە دادگای نیویۆرک
جۆ بایدن هەر کاتێک بیهوێ ئەو فایلە دەکاتەوە و هەر کاتێکش بیکاتەوە نەگمەتنی حکوومەتی تورکیا و حەلق بە بەڵکوم لە ماڵی ئەردۆغان تووشی کێشەی زۆر گەورەی یاسایی دەبن لە ئاستی نێودەوڵەتیدا وەکو سەددام حوسێنی پێشوێن لە دێتەوە بەگشتی ئەتوانین بڵین ئەمەیە پێش ئەو کۆبوونەوەیواتە لە 21 مانگی حوزەیراندا بینیمان جێگری وەزارەتی خەزێنەی ئەمریکا کە گوتم پێشتر کێشەیان لەگەڵ ئەردۆغان هەبووە و هەیە لەسەر مەسەلەی حەلق بانگ و مەسەلەی ئێران چونکە ئەمریکا ئابلۆخی خستۆتە سەر ئێران چونکە ئێران دەیەوێت چەکی نوکلەری دروست بکات و تورکیاش هاوکاری دارایی ئێرانی کردووە لە ڕێگای تورکیاوە ئێران ویستیتی پارەکانی سپی بکاتەوە و ئەمە واتای چی ئەگەینێ ئەمە واتای ئەوە ئەگەینێ کە تورکیا هاوکاری ئێران دەکات لە بۆ گەیشتن بە چەکی نوکلەری لە بۆ هەندێ جێگری وەزیری خەزێنەی ئەمریکا لە 21 حوزەیران بە فڕۆکەیەکی تایبەت و بە پەلە لە پڕەوە گەیشتە ئەنقەرە لەگەڵ لە ئەنقەرە ئیتر کۆبوونەوەیەکی ساز کرد و پێی گوتن کە ئێمە دەزانین ئێوە لەگەڵ پوتین خەریکی چین و ئەمانە کاردانەوە و داهاتووی خراپیان دەبێت لە بۆ تورکیادا و گەڕایەوە وا دیارە ئەردۆغان لەمە تێنەگەیشت یان نەیویست ئەمە بکە یان ناتوانێت ئەمە بکە کۆبوونەوەی سۆچی بە هەموو شێوەکان ئەنجامدرا ئیتر ئەوەمان نابێ لە بیر بچێ کە پوتین کاتێک هاوپەیمانەکانی دروست دەکاتەوە سەر لە نوێ و یانش دەیان پارێزی چ زۆرە هاوپەیمانێکی دەوێت دیارە یانی هاوپەیمانێکی وەکو خۆی دەوێت کەسانی ئاوتۆکرات دیکتاتۆر گوێ بە بنەماکانی دیموکراسی و مافی مرۆڤ لە ناو کەوانە ئەڵێم دیسان مافی مرۆڤ دیموکراسی نەدا گوێ بە هەڵبژاردن نەدا و ئەم کەسانە گوێ بە دەزگاکانی خۆشیان نەدەن وەکو پەرلەمان و ئەنستیتوتەکانی دیکە لە بۆ هەندێک ڕەجەب تەیب ئەردۆغان ڕێک قەپاغی مەنجەڵەکەی ڤلادیمیر پوتینە ڤلادیمیر پوتین هەر لە خۆیەوە لە کودەتاکەی 2018دا ئەردۆغانی نەپاراست و ئێستاکەش هەروەکو وتم ڕەجەب تەیب ئەردۆغان هەموو تورکیا ئەفرۆشێتە پوتین لە بۆ دەسەڵاتی خۆی پوتین لە بەرامبەر ئەوە بەڕاستی چی لە دەستدایە چی لە دەستدایە ئێمە لە بیرمان نەچێ نابی پوتین و ئیستیخباراتی رووسیا و هێرشە سایبەریەکانی بچوک بکەین و دەستگایەکی دەوڵەتێکی گەورەی وەکو ئەمریکا کە بانگەشە دەکا لە سەردەمی هەڵبژاردنی دۆنالد ترامپدا رووسەکان ئیستیخباراتی رووسیا دەستێکی باڵای هەبوو لە سەختە و فێڵ و حیلەکاری و هەڵبژاردنەکە لەبەر ئەوەی بەشێکی ئەلکترۆنی بوو توانیان زیاتر ئەم دەنگانە بخەنە خزمەتی دۆنالد ترامپ بە ڕێژەیەکی کەم دۆنالد ترامپ بەسەر هیلری کلینتنس دا سەرکرد و ئێستاکەش FBI خەریکی لێکۆڵینەوەیە و ئابزانم دوێنێ شەو دەستیان بەسەر ماڵێکیدا گرت وا دیارە کۆمەڵێک کێشەی دیکەی قانونی لە نێوان FBI و دۆنالد ترامپدا هەن بەڵام یەکێکیان ئەمەیە مەسەلەی رووسیایە ئایا رووسیا کە بتوانێت لە ئەمریکا ئەمکارە بکە ناتوانێت لە هەڵبژاردنی تورکیادا ئەمکارە بکە لە بەرژەوەندی پوتین بێگومان دەیکە و ئەمەشی کردووە خاڵێکی دیکە لە بۆ ئەردۆغان گرنگە مەسەلەی کوردە بە مەسەلەی کورد هەم ئەتوانی ئاسایشی نەتەوەی تورکیا ڕازی بکە دەوڵەتی قوڵ لە خۆی ڕازی بکە سوپا لە خۆی ڕازی بکە ناسیۆنالیزم بکە و شەقامی تورکی کە بە ناسیۆنالیزم و فاشیزم بەرگە کراوە ئیتر لە بەرژەوەندی خۆیدا بجوولێنی و یانیش بێدەنگی بکە لە بۆ ئەوە پێویستی بەوەیە پوتین بەردەوام یارمەتی بدا بۆ ئەوەی شتێک بکە لە ڕۆژ ئاوادا بەڵام شتەکە چییە ئێستاکە دێمەسەری بەڕای من
لە سووریادا پوتین هەموو شتێک نییە بەڕاستی. یعنی ئەمەی لە ساحەکەدا لە عەرزی واقعدا دەسەڵاتی هەیە پوتین نیە بەڵکو ئێرانە. بەڵام بمانەوە نەمانەوەی هێزی ئاسمانی لە دەستی ڕوسیادایە و هێزی بەرگری ئاسمانیش لە دەستی ڕووسەکاندایە. و رووسیا ئەندامێکی هەمیشەی ئەنجومی ئاساییشە ئەتوانێت بڕیارەکان ڤێتۆ بکە یار ئەرێ بکە لە بۆ هەندێک لە بۆ بە شار ئەسەد گرنگە و پێشتریش باسم کردو بە شار ئەسەد و بەعسیەکانی سووریا بەڕاستی دەوبارەوە زۆر زۆر زیرەکن لە ڕێگای رووسیاوە هاوسنگێک لەگەڵ ئێران دروستەکەن لە ڕێگەی ئێرانیشەوە هاوسنگ لەگەڵ ڕووسەکان دروستەکەن هەر لە بۆ هەندێش ئەسەد وەکو پێویست لە ڕاستیدا بەگوێ هەردووکانیشیان ناکە هەردووکیان ئەتوانێت بۆ بەرژەوەندی خۆی بەکاربێنی و ئەمە جیاوازی بەعسیەکانی سووریا و بەعسیەکانی عراقا لەوبارەیەوە نابێت بە کەمیان بە چاوێکی کەمیان تەماشا بکەین لە بۆ هەندێک ئەنجامدانی هێرشێکی وەکو ئەوەی ئافرین بەڕای من جارێ دوورە لە ئەحتیمال چونکە بەڕاستی ئەو شوێنانێککە لە ژێر دەستی یعنی ڕووسەکان و ئێرانیەکان داون وەکو تا ڕەفعات و من بج ئێرانیەکان لەوێن و ئێرانیەکان ئەمەیان ناوێ لە دەوروبەلی تا ڕەفعاتدا بەلای کەمەوە 200 گوندی لا دەی گەورەی عەرەبە شیعەکان هەنا و ئەو عەرەبە شیعانە بەڕاستی لە ئەلقاعیدە و داعش و ئەلنوسرا و ئەمانە زۆر زۆر ئەترسن و پێشتر شەڕیان کردووە لەگەڵ ڕووسەکان لەگەڵ ئێرانیەکان دژ بەوان و ئێستا کە پەیوەندیە چیان لەگەڵ هێزەکانی یەپەگا عفرین کە لەوێ نیشتەژێن لە ناوسێت تا لە ڕەفعات نیشتەجێن پەیوەندیەکیان لەگەڵەوانە هەیە و هاوکاریشیان هەیە لە بۆ هەندێک زەحمەتە ئێران ڕێگا بدە جگەلەوە ئێران کۆمەڵی کێشەی دیکەی لەگەڵ تورکیا هەیە لە ئازەربایجان لە قەرەباخ لە عراق و لە شوێنی دیکەشدا بەگشتی ئەتوانین بڵێن تورکیا ڕەقیبی ئێرانە ئاسان نییە ڕێککەوتنێک لە نێوان هەردووچیاندا هەرو وەکو بینیمان لە کۆبوونەوەکەی تاراندا خامینەی چی بە ئەردۆغان گوت کە گوتی هێرشی سەر سووریا ئەنجامی خراپی بۆ تورکیا دەبێت یعنی ئەمە بەڕاستی ئاگادارکردنەوەیکی دیپلۆماسیانی زۆر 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 تند بوو ئەردۆغان بەدەست بەتاڵی گەڕایەوە و ئیتر پوتین ئەمزاری بان کرد بەڵام چی ڕوودەدا لەو هەموو شتانە خۆ دەبێت پوتین شتێک بدا بە ئەردۆغان لە ڕۆژئاوادا بەڕای من هەروەکو چۆن ئەمریکیەکان ساڵێک دوو ساڵە دەیکەن لەمە دووە رووسیاش دەیکا لە بۆ لە بۆ ئەردۆغان ینی سیاسەتەکانیان تقریبن وەکو یەکە ینی زۆر کەس ئەڵێ ئەمریکیەکان باشترن زۆر کەس ئەڵێ ڕووسەکان باشترن ینی ئەم زۆرە باشترە و خراپتر ئەمە سیاسەتی ڕۆژانەیە ینی ئەمە ئەکرێ ڕۆژانە گۆڕانکاری بەسەر دابێ ینی لە سەردەمی شەڕی ڕەقادا کاتێک هێزەکانی سووریای دیموکراتیک ڕق ڕزگار کرد ئەو کاتە هەڵومەرجەکە جیاواز بوو ئێستا جیاوازە ئەو کاتە هێشتان پەیوەندیەکی استراتیژی لە نێوان ئەردۆغان و ڤلادیمیر پوتین ئەتوانین بڵێم ساز نەکرا بوو هێشتا تورکیا چەکی S-400 نەکری بوو هێشتا کودەتا نەکرا بوو لەو سەردەمەدا ئەکرا هێزەکانی سووریای دیموکراتی لە ڕێگەی رووسیا لەگەڵ سووریادا بگەنە ڕێککەوتنێک بەڵام هێزەکانی سووریای دیموکراتی چاوەڕوانی گەورەتریان هەیە لە سووریا حەق خۆشیانە ئەڵێن شەهیدمان داوە هێزێکی زۆریان هەیە ئەمریکا یارمەتی ئەدانەوە و ئێستا ئەو ڕەخنانەی ئێمە دەیکەن ئەو کاتە ئەمانتوانی بکەین ئایا نەخێر نەمان دەتوانانی بکەین ئێستا ئاسانترە بۆ ئێمە ڕەخنە بکەین بەڵام ئەو کاتە نەدەکرێت ئێمەش نەمان دەزانی ئەوانیش نیان دەزانی بێگومان ڕەوشەکە بەرەو چێ دەسێت ئێستا کە ئەو ڕەوشە گۆڕاوە لە هەمان کادا ئەمریکیەکان سیاسەکان ینی رووسیا بە کورتی با کۆتایی پێبێنم رووسیا بە کورتی سیاسەتەکەی ئەوەیە ئاسمان لەمە دووە ئاسمانی سووریا لەسەر درۆنەکانی تورکیا دەکاتەوە و پەیامەکەشی لە بۆ هێزەکانی سووریای دیموکراتی ئەوەیە بە هەر شێوەیەك بێ بڕۆن لەگەڵ بەشار ئەسەد ڕێککەوت ئیتر چی پێدان ئەوە قبول بکەن پەیامەکە ئەوەیە
پێمی ئەمریکیەکان چییە؟ ئەمریکیەکان بۆ وا دەکەن باشە خۆ پێش رووسیا لە مۆ دوایکە هەروەکو بینیمان لە دوێنێ پێرێ دوای کۆبوونەوەکەی سۆچی لە قامیشلی فەرماندەیەکی هێزەکانی سوورییای دیموکراتی شەهید کرا کە دو هەواڵیشی لەگەڵ دابن هەرسێکیان شەهید کراوە لەمە دووە ئەمانە زۆرتر ئەبن بەڕاستی دەبێ ڕۆژ ئاوا لە بواری ئیستغباراتیەوە پشت بەخۆی ببستێ دەبێ بەڕاستی سیستەمی ژێرزەمینی زۆر زۆر بەهێز بکەن دەبێ ئەو هاتوو چۆیە دەبێ بەڕاستی کەمتر بکرێتەوە و دەبێ لە زیاتی ئەوەی ئەو کادرە ناسراوانە دەبێ کادری نوێ دروست بکرێت بەڕاستی دەبێ خەڵک بکرێ بە کادیر بە کورتی ئەمێ ینی ئللا بەو شێوێ دەتوانانی بکە خۆ ناتوان ئەوان هەموو خەڵکەکە بکوژن ینی ئەم جۆرە هات و چۆیە و نابێ متمانە بە ئەمریکیەکان بکرێ بەڕاستی نابێ متمانە بە ڕووسیەکان بکرێ نابێ متمانە بە سوورییەکان و بە ئێرانیەکانیش تارا بکرێ لەو بارەیەوە دەوێت بەڕاستی چارەیەک بدۆزنەوە و بەو شێوەیە ئەگەر نیان هەوێ لەگەڵ رووسیا لەگەڵ سوورییا ڕێک بکەون ویانش بە شێوەیەکە با بیلێم ڕاستتر ئەگەر ئەوان ئەو مەرجانەی سوورییا قبول ناکەن ئەمریکیەکان دو ساڵە ئەمە دەکەن ئەما استراتیژی کۆنی ئەمریکا یانی بەرپرسی ئاسایشی نەتەوەی ئێستای ئەمریکا بەبیرم دێن لە ساڵی 2016 لێدوانێکیدا لە لێدوانەکەیدا ئەم خاڵێکی زۆر زۆر گرنگە ئێمە دەمانەوێت دەستی پەکەکە لە سووریا ببڕینەوە و پێدا دەبێت لەگەڵ هێزەکانی دیکەی کوردی ڕێک بکەوێت و ئەمە سیاسەتی ئەمریکایە ئەمریکیەکان دەزانن ئەنە کەسە ئەمانە چێن بەڵام ئەمریکیەکان سیاسەتێکیان هەیە چۆن لە ساڵی حەفتاکاندا سۆسیالیزمیان کردە دوو بەش بەشی ماوتسی تۆنگ و چینی و بەشی ستالینی و رووسی ویانیش سۆڤیەتی چۆن ئێستا کە شیعا دەکەنە دوو بەش شیعای مقتەدا سەدری عەرەبی خەلیزی نزیک سوننە شیعای ئێرانی فارسی لە بۆ ببورن لە بۆ پەکەکەش دوور نییە هەمان سیاسەتیان هەبێ و ئەمە لە چوارچێوەی سیاسەت دەشتێکی تەبیعیە بەڕاستی بۆمە کاتێکم پەکەکە لەگەڵ یەچێتی ڕنگ دەکەی و یانیش پەیوەندی ئەەکە یەچێتیەکی وەک خۆی دەوێ یان یەچێتێکی وەک پارتی دەوێ بێگومان وەک خۆی دەوێ یەچێتێکی وەک پارتی ناوێ لەوانەیە ئێستا هەندێک برادری یەچێتی لێم تۆڕە ببن بڵێن یەچێتی نەی پارتی و نەی پەکەکە یەچێتی ئیمام زەلالە با بڕۆین ئەمە نمو نەبوو لە سیاسەتدا ئەمە تەبیعیە هێزەکان دەیانەوێ وەکو خۆیان بیکەن نەک وەکو تۆ بیکەن وەکو خۆیان دەیکەن متەفقیشتن لە سەد ساڵی 21مدا ئەوەیە بۆیە ئەم جۆرە شڕۆڤانەی هەندێک لە بەرپرسیارانی پەکەکە و یانی هەندێک کادر و هەندێک میدیاکاران من بە شڕۆڤەی ناواقعی نابینم کە ناتۆ دژمنی کوردە ئەمریکا بە تایبەتی دژمنی کوردە ویانیش هەندێکی کە بە پێچەوانە ئەمزارڵێن رووسیا دژمنی کوردە ئەمریکا دۆستی کوردە یانی ئەم جۆرە شتانە دژمنایەتی و دۆستایەتی نییە لە سەدەی 21مدا دژمنایەتی و دۆستایەتی لە ناو یەکتریدایە و لە سەدەی 21مدا بەڕاستی هاوپەیمانی و هاوکاری و سیاسەت زۆر زۆر ئاڵۆسترە وەکو سەردەمی شەڕی سارد نییە سپی و ڕەش بێ ئەگەر ڕۆژ ئاوا بیهوێ بمێنێتەوە تاقە ڕێگایەك لە پێشی خۆی بپارێزێ و ئەگەر خۆی پاراست ئەم سیاسەتە بەتاڵ دەکرێتەوە ئەگەر بەتاڵ کرایەوە وەکو باشووری کوردستان دوای ئەو هەموو ساڵەوە ڕنگ بێ ڕێککەوتنێکی نێودەوڵەتی وانش ڕێککەوتنێکی ناوخۆی لە نێوان ڕۆژ ئاوا و باکووری سووریا و سووریا بێتە ئاراوە ئەو کاتە ئەکرێ ئەکرێ تۆزێک بەحەسێنەوە بتوانن ئەوە بکەن بەڵام ئێستا سیاسەتی هەردوو لایەن دەیانەوێ ڕۆژ ئاوە وەکو خۆ بکەن رووسیا پرۆژەیەکی ئۆتۆنۆمی کوردی هەیە ئۆتۆنۆمی کوردی هەیە لە باوەشی ئەسەددا و ئەمریکا جارێ پرۆژەکەی دیار نییە بەڵام دەیهەوێ هێزەکانی سووریای دیموکراتی بمێننەوە و دەیهەوێ ئەو هێزانە
زیاد بخاتە سەرخەتی بارزانی وەلەو ڕێگایەوە هاوسنگێک دروست بکە و دەستی پەکەکە ببڕێتەوە. یاعنی لە ڕێگا دەریان بخە، لە ڕێگا لایان بدە. زۆر جار تەماشا دەکەین ئەوەی کە لە کوردستانی عراقدا ڕوو ئەدا لەوێژدا هەوڵێکی وا هەیە، بەڵام زوو مداخلەت دەکرێت، کچی مۆدێل و جلی مۆدێل و ویانی شقە دروستەکەن و لە ڕێگای سەرمایهدارێک شقە دروستەکەن، پاشان ئەو شقانە بەگران بەکرێ ئەدەنا خەڵک ویانیش هەوڵ ئەدەن کارەبای مەولیدە و شتیوای سربەخۆ دروست بکەن. ئیتر ئەمانە هەمویان زۆرە سیاست تێکی ئەمریکاینی هەوە دەیان هەوێ ڕۆژ ئاواش بە بارزانی بکەن، بە پارتی بکەن، بە باشوور بکەن.